خوای گەورێ دنیێ وەش کەرۆ خوای گەورێ ڕزق و ڕوزی ما برۆ خوای گەورێ پسڵمانا بێ وەی کەرۆ خوای گەورێ ئاگاداری ما کەرۆ جا پەوکەیلم دنیا منیەو نابە تو جا ماوای مەحشەر نەمکەی ڕەنجە ڕۆ عەساکەی دەست و بەرز و باریکێ جێگەی قیامەت تەنگ و تاریکێ مەکەو مەینێ تو داوە پاوێ پاڵۆ دەنۆ پا ڕەسولەڵڵاوێ تاڵێ زێڕی سوڕکێرێ خێڵاتم بۆ ناو و نیشان فرزی سەڵاتم. هەگاڵی پسڵمانان کەری خوای گەورە بەزانێ وە چەنەکا من و خالەی ترێ خوای گەورە ئاگاڵاری ما کەری خوای گەورە چەمەکا ما کۆر نەکەری خوای گەورە ڕزق و ڕوزی پسڵمانا دەی خوای گەورە پسڵمانا بێ وەی کەری خوای گەورە ڕۆژەکێشا قبوڵ کەری خوای گەورە ئامانەتی تو پسڵمانا خوای گەورە بەرە مافەی بەهەشتی مەبدەما جەهەنم خوای گەورەی دوای من نەبای ناخاستا خوای بە گرد و پسڵمانی بی ئیمان نەبوو ئیشەڵا ڕزق و ڕوزیش پێڕا بوو ڕزق و گوڵ کەسی برو خوا ڕزق و ئێمەیش برو خوا گاڵاوی ئێمەیش کەرو خوا چەمی چژ ئێمەوە بوو ئێمەیش فەقیرین خوای گەورەی. خوای گەورە و تۆ دڵ بوو خوای گەورە یانەو بەزیا بوو مەرحەمەت تۆ بەزیا بوو خوای گەورە نەبەری مافەی جەهەنەمی بەرە مافەی بەهەشتی. ئەمان و ئیمان تۆ بۆ پەشیمان ئیلاهی عالەمیان وشڵێ باکێرێ ئایەت غاڕێ. خوا گیان ئاگاداری مان کەری خوا گیان ڕزقمان دەی خوا گیان کەسی کەلەلا نەکەری خوا گیان کەسی نەوزی یاگی کەلەلاش کەری خوا گیان ئامانەتی تو پسڵمانا خوا گیان ئەویش فەق خەق پۆ خەس.